ماوەی چەند ڕۆژێکە نرخی بوتلێک غازی ماڵان لە 6250 دینارەوە بەرز بۆتەوە بۆ 7500 دینار. ئەمەش بۆتە مایەی نیگەرانی و بێزاری هاوڵاتیانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان، چونکەوان بەدەستی کۆمەڵی قەیرانەوە دەناڵێنن. قەیرانی گرانبوونی غازیشی هاتە سەر. ئەم خەڵکە فرە داغ نیە لە دڵێ، ئەوش بچە لەو لاوە هەنێت شت هەیە ئەیکا وەکو نەوت و غاز و یعنی بنزین و خەڵ بەڕاستی وای لێ هاتی یعنی گشتی وڵاتێ لە بڕوە بەکستی خەساری هەزار و فەقیرە. ئیتر ئەگە گرانشی بکەن وەڵای تر بێیژدانیە و گوناحە خەڵک وەچی بیستێنێ نەمەعاژەیە نە پارە هەیە نە هیچ هەیە. ئیسەوەیەکی وەک من بەخوا پێشەش مناڵم هەیە وەتە نەمەعاش هەیە نە هیچ هەیە. غاز وڵا لامای بتڵ و نیمێکمان بە دوو بتڵی ترمانەیە ئیتر هیچ غاز گران بۆ پڕم نەکردو. تاکید لە سەر ئێمە ڕۆژ سێ قاز سەرفەکەین کە غازە گرامی مەش لێرە دەست بریم بە گۆشتەوە بە هەموو شتێک بۆ تاسی لەگەڵ لە هەموو شتێک. ئەم بازار هەمووی هەر غازە هۆیسە تا باوی تەنور لە فڕنی نانە غاز ئێستا نانی بشکۆرە کردەوە نانەگەیت ئەو بیست بخۆ ئەمە تێپێ دێنە بۆ وڵاژێک غاز گرامە ڕۆی دە غاز سەرفەکەم ده هزار بۆ ئێمە فەرقێدی نای غازین هەموو شتێک هەموو شتێک بەرزەگاتەوە بۆ بەدواداچوونیە و گرفتە ڕێگا هەوڵیدا لایانی پەیوەندیدار وەربگرێ. سەرچاوەیەک لە بەڕێوەبەرەتی نەوت و کانزاکانی گەرمیان هێمای بۆ ئەوە کرد کە ئەو بڕیارە لەلایەن حکوومەتی عراقیەوە دەرکراوە و بڕیارێکی سەرتاسەریە و هەرێمی کوردستانیش جێبەجێ دەکا. لای خۆشیانەوە بریکارەکانی فرۆشتنی غاز لە بازاری کەلار هێما بۆ ئەوە دەکەن کە ئەوان لە کارگەکانی غاز بوتلێک غاز بە 7000 دینار دەکردن و تەنیا لە بوتلێک غاز 500 دینار قازانج دەکەن. وەڵای لە مەعمەل لەمەدانی وە 7000 ئێمەجارینە حوت و نیم وەڵای سەبەبی نازان. ئەگەر هەرێمی کوردستان لە هەموو بڕیارەکانی حکوومەت عێراق بێتە دەنگ ئەوا بۆ گرانکردنی نرخ چاو لە حکوومەت عێراق دەکا. بۆ ئەوەش تەنیا هاوڵاتیانی کەمدرامەت و هەژاری کوردستان باجەکەی دەدەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.